پرکاکەی کردەوە و تێیدا چەند تابلۆی شێوەکاری نمایشکران کە گزارشتیان لە بەرخۆدان و بەرەنگاری و ئازار و مێنەتەکانی شاری کۆبانێ دەکرد. لایخۆش هونەرمەند گرفتارکاکەی با پێویستی زانی لەم قۆناغە ئێستادا هونەرمەندان لە ڕێگە و نەرەکیانەوە بتوانن ئازار و مێنەتەکانی گەلی کورد بە گشتی و شاری کۆبانێ بە تایبەتی بۆ جیهان بگواستنەوە. ئەمە پێشانگایە، پێشانگایە کە من پێشمەنگای کاری ڕۆنیمە بە ناوی هەر پێشانگە پێشکەشە بە کۆبانی و ئەو شەڕی ئێستا بە تووشی ملەتی گەلی کورد هاتووە. ئێمە ئەمانەیە بە ڕنگ و بە هونەر و بە فۆرم و بە هێڵکاری و بۆم شتانە تەعبیر لەو شەڕە بکەین بتوانین جوانەکانی کورد پیشانی خەڵکی بدەین، نەک هەر خەڵک وامە بمان ناسن کە ئێمە چەکدارین و شەڕەکەین و شەڕەنگێزین و ئەم شتانە. ئێمە ئەگەر وەکو بواری شەڕی شابێ ئەمە هەر بەرگریمان لە خۆمان کردەوە، کوردێکی ئازادی خوازین، حەزمان بە جوانی، حەزمان بە هونەرە. لەم کات و ساتەدا زۆر گرنگە پێشانگا و بزاوی هونەری لەم شارەدا و لەم شارەکانی کوردستاندا هەبێت. لە کۆتایدا سەردێڕی هەواڵەکان دکتۆر نەجمەدین کەریم و ئاسۆمەبەند یێزەکانی پێشمەرگەیان بەسەر کردەوە ڕۆڵیان لە بەکژاچنەوەی تیرۆر بەرز نرخان.